یان تایبەت بە دۆخی هەرێمی کوردستان بە دواکەوتنی ئەو بڕەپارەکەمی کە مانگانە بەناوی مووچەوە دەدرێت بە مووچەخۆران و فەرمانبەر و مامۆستایان و خانشینان و کەسوبکاری شهید ونفار لە هەرێمی کوردستانە. بەڕاستیە ئەمە زوڵمێکی زۆر گەورەیە لە هەموو ئەم توێژانە ئەکرێت و کارێکی زۆر نایاساییە کە حکومەتی هەرێمی کوردستان ئەگەر مانایەک بۆ حکومەتداری ماوەتەوە لە هەرێمی کوردستانە لەم توێژە جیاوازانەیە کە بەڕێگای جۆراوجۆر و ئێستاکە سەرباری ئەوەشی کە هیچ پابەند نییە بە بەڵێنەکانی خۆیەوە کە سی ڕۆژدارێ ناتوانێت ئەو بڕێکە بە پارێش دابەشتا و هەروەها نەشیتوانیوە ڕاستگۆ بێت لەگەڵ ئەو بەڵێنەی کە وتی ئەگەر هات و نرخی نەوت بەرز بەوە ئەوە ئێمەش دەستکاری مووچەکانەکەی لەگەڵ ئەوە بەرزی دەکەینەوە نەیتوانیوە پابەند بە هیچ شەک لەمانەوە لەگەڵ ئەوەشی کە هەم نرخی نەوت بەرز بووتەوە بۆ دووقاتی جاران کەئستاکان نزیکەی 50 دلارە و هەم نەوتی تەنکەر هەیە هەم نەوتی فرۆشتنی جۆراوجۆری مشتەقات هەیە غازی شل هەیە و غرامە و ڕسوومات لە هەندێک شوێنە دوو ئەوەندە زیادکراوە لە هەرێمی کوردستان لە سەر خەڵکی هەرێمی کوردستان کەواتە داهاتێکی قەبە و زەبەلاح دێتە ناو خەزینەکانی دەوڵەتەوە بەڵام سەرباری ئەوەش کە ئەو ڕبع مووچەیەش لە کاتی خۆیان دابەش ناکرێت و بە لەسەر و هەموو ئەمانەشەوە تا ئێستاکە هیچ گرنتیەک هیچ میکانیزمێکی ڕوون هیچ نووسراوێکی فەرمی ڕوون لە حکومەتی هەرێمی کوردستانەوە نییە بۆ ئەوەی کە ناو نراوە پاشەکەوت چۆن دەدرێتەوە کەی دەدرێتەوە و بە چه میکانیزمێک دەدرێتەوە. ڕاستیە ئەوەی کە بە پێی زانیارییەکان و چوونی ئێمە دەرکەوتووە حکومەتی هەرێمی کوردستان ئیزەکە ئێستاکە نزیکەی 6 تریلیۆن دینار قەرزداری مووچەخۆر و مامۆسا و فەرمانبەر و خانشین و کەسوبکاری شهید وەرفاکراوە ئەوەی کە بە ناوی پاشەکەوتەوە بۆ دەڵگرتووە و کەڵکەڵی ئەوەیەتی لە ڕاستیە بە جۆرێک لە جۆرەکان ئەم پارەیە کۆتایی یانی نەدرێتەوە بە ئەو توێژانە کە ئەمە بە هیچ جۆرێک لە ژێر هیچ بیانیەکان نابێت قبوڵ بکرێت و ئەمە پێویستە حکومەتی هەرێمی کوردستان بە فەرمی بە نووسراو لە ڕێگەی کەناڵە فەرمیەکانەوە فەرمانبەران و مامۆسایان و مووچەخۆران و هەموو ئەو توێژانی تر کەسوبکاری شهید وەرفاکراوان دڵنیا بکاتەوە خانشینان دڵنیا بکاتەوە لەسەر ئەوەی کە پاشەکەوتەکەیان نافەوتێت ئەگەر نیازی ئەوەی نییە و یاخود خەیاڵێکی وای نییە یاخود کەڵکەڵەیەکی وای نییە و ئەمە ناکرێت بەڕاستی حیزبەکانیش لە بەرامبەر ئەمەدا بێدەنگ بن. ئەگەر حیزب لە هەموو دنیادا وەسیلەیە ئامرازە بۆ گۆڕانکاری لە ژیانی خەڵکا بۆ پرۆژەیەکی ئابووری کۆمەڵایەتی سیاسیە دەبێت حزبەکانی بە تایبەتی دەرەوەی پارتی یەکێتی نیشتیمانی گۆڕان کۆمەڵ یەکگرتوو بزتنەوەی ئیسلامی شیوعی هەموو حزبەکانی ترەوەی کە جیاواز بە پارتی بیرەکەنەوە بەشدار نین و نایانەوێت لەو سیستەمە گەورەیەدا بەشدار بن کە لە خەڵکی هەرێمی کوردستان دەکرێت دەبێت بێدەنگ نەبن و دەبێت بێنە سەرخەت و دەبێت قبوڵی نەکەن و دەبێت سنوورێک بۆ ئەم سەرەڕۆی و تاکڕەوی و سیاسەتە چەتەییە ئابووریە مافیاگەریە شکست خواردووی پارتی دیموکراتی کوردستاندا بلێت ئەژینا بە پێچەوانەوە مەعنایەک بۆ حیزبایەتی بۆ حیزببوون نامێنێتەوە ئەگەر نتوانن ئەم کارە بکەن. هاوکات توێژێکی زۆر تایبەتی هەیە خانشینان لە هەرێمی کوردستانە بە تایبەتی ئەو خانشینانی کە مەردەکانیان 52 لە پارلمانی حەوزا خانشین کراون و مامەڵەکانیان تا مانگی نوێی 2015 خەیان و دواتریش هەموو مانگانەی تا 2015 وەکراوە بۆ پاشەکەوت. ئێستاکە تا ئێستاکە 3 مووچەیان وەرگرتووە. ئایا هیچ وەزیرە پەرلەمانتارە بەرپرسیە مەکتەب سیاسیە کەسێکی عەسکەری ئەوەی کە خۆی بەسەرەوە کەزانێت لە هەرێمی کوردستانە دەتوانێت لە ساڵێکە بە 3 مووچەی 150,000 یا 200,000 بژی ئایا ئەمە شڕاوای حەقە ئەمە زوڵمە ئەمە ئەو پەڕی سیستەمە لەم توێژە کراوە لە توێژی خانشینان و شەهیدان و ئەنفالکراوان و کۆی مووچەخۆران و مامۆسایانەکەی لە هەرێمی کوردستانە بۆیە ناکرێت لە ژێر هیچ بیانیەکە حیزبەکانی دەرەوەی پارتی ئەمە قبوڵ بکەن. هاوکار خاڵێکی تر ئەوەیە لە ڕاستیە لە هەرێمی کوردستانە بەشێکی زۆر لەو بەرپرسانە کە لە ئیداریی هەرێمی کوردستانەدان لە ناو حیزب و لە ناو حکوومەتە بوون بە مەنزومەیەکی فەسادی لە ڕێی ئەوەی کە بازرگانی و سیاسەتیان تێکەڵاو کردووە بەشێکی زۆر لەمانە میدیای تایبەتی خۆیانیان هەیە هێزی چەکداری تایبەتی خۆیانیان هەیە کەناڵی بازرگانی جۆراوجۆریان هەیە هەموو ئەمانە زۆرێک لە هاوپەیمانەتیان دروست کردووە و زۆر ئەستەمە ئەم مەنزومە فەسادە بتوانێت حکومڕانیەکی تەندروست و شیاو لە هەرێمی کوردستانە بەرهەمبێنە حکومڕانیەک بێت کە شایانی ئەوە بێ هەرێمی کوردستان بەرەو کەنالێکی ئارامی بەرێ هەر بۆ دەلیلی ئەوە لە هەرێمی کوردستانە کە جۆرێک لە مەنزومەی عەسکەرکاری دەورە بینێ لە هەرێمی کوردستانە هەر 12 کەس لە هەرێمی کوردستانە چەکدارێکی بەرەپێوێ ئەو 500 ملیارد دیناری کە مانگانە بە ناوی مووچەوە دابەشەکرێت 242 ملیارد دیناری بۆ
چکداره به شێوازی جۆرا و جۆر کە ئەمە دلیلی ئەوەیە دەیانەوێت حکومەتی نادیموکراتی و حکومەتی ستەمکاری بەرهەمبێنن لە هەرێمی کوردستانە. بۆیە ئەرچی هەمومانە و ئەرچی بەتایبەتی حیزبەکانی دەرەوەی منظومەی پارتیە یەکێتی نیشتیمانی بزوتنەوەی گۆڕان، کۆمەڵی ئیسلامی، یەکگرتووی ئیسلامی بتوانن و بە جددی بێنە سەر خەت سنوورێک بۆ ئەم سەرە ڕۆی تاگەڕێوێدابێن بە تایبەتی یەکێتی نیشتیمانی و گۆڕان و کۆمەڵ و یەکگرتوو کە لە ڕابردووە جۆرێک لە هەڵوێستی ئەزعف الئیمانیان هەبووە لە بەرامبەر ئەو دۆخەی کە لە دوای 12 ئۆکتۆبرەوە خۆڵقاوە لەگەڵ ئەوەشی کە ئێمە هەمومان بەیەکەوە هەموو حیزبەکان پرۆژەیەکمان هەبووە بۆ گۆڕینی سیستەمی حکومڕانی لە هەرێمی کوردستانە. دەبێ ئەم هەڵوێستی ئەزعف الئیمانیان تێپەڕێندێ، دەبێ ئەم هەڵوێستی دیفاعکردنە تێپەڕێندێ و بە جددی سنوورێک بۆ سەرەڕۆیی و و حکومڕانی جەردەیی مافیایی لە هەرێمی کوردستانە دابنێت. ئەژینا هیچ ڕەوای حەق نییە گرووپێک کە هەموو بەرژەوەندەکانیان بەدەرەوەی هەرێمی کوردستانەوە بەستۆتەوە بەم شێوەیە مامەڵە لەگەڵ خەڵکی هەرێمی کوردستانە بکەن و بەم شێوەیە خەڵکی هەرێمی کوردستان برسی بکەن، بەم شێوەیە خەڵکی هەرێمی کوردستان ناچار بکەن ڕۆژێ لە ڕۆژان ئەو پەیڕەوی ئەو سیاسەتە بکاکە ئەوان مەبەستیانە. ئەمە ئەبێ ئەم حیزبانەی دەرەوەی منظومەی پارتی وڵی نەکەن، ئەژینا بە پێچەوانەوە مانایەک بۆ حیزببوون لە هەرێمی کوردستانە نامێنێتەوە و ئەو کاتە خەڵکیش ڕەنگە سەرپشت بێت لەوەی کە ئامراز و شێوازی جۆرا و جۆر بەکاربێنێ بۆ باشکردنی ژیانی خۆی و پێویستە ئەم سیستەمەی موچەکە ناونراوە سیستەمی پاشەکەوت کۆتایی پێبێنێت یاخود دەستکاری بکرێت بە تایبەتی لە قازانجی ئەو چین و دوێژانەی کە لە ژیانێکی مەمرە و مەژیە ئەژین و پێویستە هەل لە ئێستاکەوە مشوری خوێندنی ساڵی ئایندە بخورێت و بە جۆرێک لە جۆرەکان قەیرانی ساڵی خوێندنی ئەم ساڵ دووبارە نەبێتەوە. و دیسان دەڵێمەوە ناکرێت لەژێر هیچ بیانوێکە لە سەڵات و حکومەتی هەرێمی کوردستان خەیاڵێکی وابکە کە ئەو پاشەکەوتەی فەرمانبەران و مامۆستایان و مووشەخۆران و خانیشینیان و کەسوکاری شەیدان و ئەنفاکراوان نەداتەوە دەبێت لەمەدا زۆر ڕاست و ڕوون و ڕاشکاو بێت بە هەموو تۆژانە بڵێ کە کەی چۆن بە چ میکانیزمێک ئەو پاشەکەوتەیان دەداتەوە.